هاوڕێیان نێژا ئەم کاتەتان باش. ئەم مانگە جوڵای 2022 118 ساڵ بەسەر لەدایکبوونی شاعیری چیلی پاپلۆ نیرۆدادا تێدەپەڕێ. نیرۆدای شاعیر، دیپلۆمات و سیاسی لە دوانزەی جوڵای 1904 دا لەدایک بووە و لە 23 ی سێپتەمبەری 1973 دا دواکۆچی کردووە. یەکێکە لە شاعیرە ناسراوەکانی سەدەی 20 لە باشووری ئەمەریکا لەدایک بووە. نیرۆدا یەکەم دیوانی شیعر لە تەمەنی 19 ساڵیدا بە چاپ دەگەیەنێ. لە 30 ساڵیدا لە ڕێی دیوانی دانیشتووی سەر زەویەوە زۆربەی باشووری ئەمەریکا ناسیویانە. لە 950 دا خەڵاتی ئاشتی جیهانی لەگەڵ پۆڵ ڕۆبسن کراوە، لە 971 دا خەڵاتی نۆبڵی ئەدەب کراوە. من ڕێبوار فەتاحم، بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیریە، سوپاسیەوە دەکەم گەر ئەم کەناڵە بە هاوڕێکانتان بناسێنم. بۆ بەسەرکردنەوەی پاپلۆ نیرۆدا لەم بەشەدا چوار شیعریم وەرگێڕاوەتە سەر زمانی کوردی و بۆتان دەخوێنمەوە. بەر لەوەی شیعرەکان بخوێنمەوە پێویستە هەندێک سەرنج لەسەر وەرگێڕەکەی خۆم بدەم. نیرۆدا بە زمانی ئیسپانی نووسیوێتی، من شیعرەکانم لە وەرگێڕی ئینگلیزییەوە کردووە بە کوردی. زۆر جار تاقە شیعرێکم لە چەند دەقێکی جیاوازە وەرگێڕاوە، کەمێکیش دەستکاریم کردوون. پاش ئەوەی شیعرەکە لە ئیسپانییەوە کراوە بە ئینگلیزی و لەویشەوە بۆ کوردی، گومانم نییە مۆرکی شیعرە خۆڕسکەکە زۆری گۆڕاوە و ون بووە، وەرگێڕ هەمیشە بەشێک لە دیدی خۆی لە وەرگێڕاندا جێدەکاتەوە، ئەوە سروشتی ژیانە و هیچمان بۆ ناکرێ لە بەرامبەریدا. پەیوەندییەکی بەهێز هەیە لە نێوان سێگوچکەی، دانەر، وەرگێڕ، خوێنەر یان گوێگر، هەریەکەیان ئەزموون و زانینی خۆی تێکەڵ بە هەمان شیعر دەکات. لێکدانەوەی شیعرەکان بە زمانی کوردی وەک هەمیشە جەخت دەکەم لێکدانەوەی خۆمە بۆ دەقی وەرگێڕراوی ئینگلیزی. وەک گوتم چوار شیعرم وەرگێڕاوە، شیعرەکان دەخوێنمەوە بەبێ هیچ ڕیزبەندییەک لە نێوانیاندا. شیعری یەکەم بە سەردێڕی ئەمشەو دەتوانم غەمبارترین دێڕ بنووسم. شیعری دووەمیان گەر من لە یاد بکەیت. شیعری سێیەمیان من حەز دەکەم تۆ نەبزوێیت. دوا شیعریش پێیەکانت. شیعری یەکەم بە سەردێڕی ئەمشەو دەتوانم غەمبارترین دێڕ بنووسم. ئەمشەو دەتوانم غەمبارترین دێڕ بنووسم، بۆ نموونە دەنووسم ئەمشەو ئەستێرە بە دەرەوەیە و ئەستێرەی شین لە دوورەوە دەجریوێنن. ڕەشەبای شەو لە ئاسماندا پێچ دەخوات و گۆرانی دەچڕێنێ. ئەمشەو دەتوانم غەمبارترین دێڕ بنووسم. من عاشقی بووم و هەندێک جار ئەویش عاشقم بوو. بە درێژایی شەوی وەک ئەمشەو لە باوەشم دەگرت. لە ژێر ئاسمانی بێ کۆتادا ماچم دەکرد و ماچم دەکردەوە. هەندێک جار ئەو عاشقم بوو، منیش عاشقی بووم. چۆن دەکرێ، چۆن دەکرێ عاشقی چاوی گەورە و مەنگی نەبیت؟ ئەمشەو دەتوانم غەمبارترین دێڕ بنووسم، بیر دەکەمەوە، ئەو چیدی لای من نییە، هەست دەکەم لێم دابڕاوە. گوێم لە شەوی بێ سنوور دەبێ و بە بێ ئەو بێ سنوورتر دەبێ. ئەم شیعرەش دەکەوێتە سەر ڕۆح وەک شەونم لەسەر گیا. جا چییە با عیشقم نەیتوانیبێ ڕای بگرێ، ئەستێرەی شەو دەجریوێنێ، منیش ئەوم لە تەکدا نییە. ئیدی هەر ئەوەیە، لە دوورەوە. لە دوورەوە کەسێک گۆرانی دەڵێ، تەنیا لە دوورەوە. ڕۆحم ڕازی نەبووە بەوەی ئەوی لە دەست چووە. چاوم بۆی دەگەڕێ وەک ئەوەی بیەوێ نزیکی بخاتەوە. دڵم بۆی لێدەدات تا بیبینێتەوە و ئەویشم لەگەڵ نییە. هەمان شەو هەمان درەخت کاڵ دەکاتەوە. ئێمەی ئەو دەم چیدی وەک خۆمان نین، من چیدی عاشقی نیم، لەوە دڵنیام، بەڵام چۆن عاشقێکی بووم. دەنگم هەوڵدەدا شەماڵ ببینێتەوە تا بگاتە گوێی کەسێکی دیکە، دیارە کەسێکی دیکە لە خۆی دەگرێ وەک دەمی پێش ماچی من، دەنگی ناسکی، لەشی گەشی و چاوی بێ سنووری. چیدی عاشقی نیم. لەوە دڵنیام، بەڵام ڕەنگە عاشقیشی بم. عیشق هێند تەمەن کورتە و بیرچوونەوەش هێند تەمەن درێژ. لەبەرئەوەی بە درێژایی شەوانی وەک ئەمشەو لە ئامێزم دەگرت، ڕۆحم ڕازی نەبووە بەوەی لە دەستم چووە. هەڵبەت. هەڵبەت ئەمە دوایین جارە بە ئازارێوە دەتلێمەوە و ئەمانە دوا دێڕە شیعرن من بۆی دەنووسم. شیعری دووەمیان بە سەردێڕی گەر من لە یاد بکەیت. گەر من لە یاد بکەیت دەمەوێ شتێک بزانیت. خۆشت دەزانیت ئەمە چۆنە. گەر لە پەنجەرەی ژوورمەوە لە مانگی کریستاڵ، لە لقی سووری پاییزێکی کشومات بڕوانم، گەر لە نزیک ئاگرەکەوە دەست بدەم لە خۆڵەمێشی هەست پێ نەکراو یان لە زبری کۆتەرە دارێکی سووتاندنەوە هەموو شتێک، هەموو شتێک من بۆ تۆ دێنێ. وەک ئەوەی هەرچی هەیە بەرامە، ڕووناکی، مێتاڵ، بەلەمی گچکە بن، سەوڵ بەرەو ئەو دورگانە لێ بدەن کە تۆ چاوەنواڕی منیت. خۆ گەر ئێستا هێدی هێدی دەستبەرداری عیشقی من ببیت، منیش هێدی هێدی دەستبەرداری عیشقی تۆ دەبم. گەر لە ناکاو تۆ من لە یاد بکەیت، بۆ من مەگەڕێ، چونکە من پێش تۆ لە یادم کردوویت. گەر وا دەزانیت ئەو شەماڵەی بە چارۆکەی ژیانمدا تێپەڕ دەبێ درێژخایەن و هەڵەشەیە و تۆ بڕیارت دا لە کەناری جەرگەی ئەو جێیەدا جێم بهێڵیت کە ڕەگم تێدا داکوتاوە، بیرت نەچێ هەر لەو ڕۆژەدا، لەو سەعاتەدا من باڵم دەشەکێنمەوە و ڕەگ و ڕیشەم ڕێ دەگرێتە بەر بۆ گەڕان بە دوای خاکێکی دیکەدا، بەڵام گەر هەموو ڕۆژێک، هەموو سەعاتێک بە سەر سەختییەکی پاکەوە هەستت کرد، چارەنووست لای منە، گەر هەر ڕۆژەی بۆ گەڕان بە دوای مندا گوڵێک بە باڵاتدا بەرەو لێوت هەڵگەڕا، ئای خۆشەویستم. ئای دڵەکەم، لە مندا هەموو ئەو ئاگرە کڵپە دەسەنێتەوە، لە مندا هیچ شتێک نەکوژاوەتەوە و بیر نەچۆتەوە، عیشقم لەسەر عیشقی تۆ دەژی و نازدارم، هەتا تۆ بژیت لە ئامێزتا دەبێ، بە بێ ئەوەی ئامێزی من جێ بهێڵێ. شیعری سێیەمیان بە سەردێڕی من حەز دەکەم تۆ نەبزوێیت. من حەز دەکەم تۆ نەبزوێیت هەر وەک ئەوەی لێرە نەبیت و لە زۆر دوورەوە گوێت لێم بێ و دەنگم بە تۆدا نەگات، هەر وەک ئەوەی چاوت بۆ دوور بفڕن و لەوە بچێ ماچێک دوو لێوی لێک نابیت. ئاخر هەموو شتێک پڕە لە ڕۆحی من، تۆش لە شتەکانەوە سەرهەڵدەدەیت، پڕیت لە ڕۆحی من. تۆ هەر خۆت وەک ڕۆحی منیت، پەپوولەیەکی خەونیت و سروشتت لە وشەی تێڕامان دەچێ. من حەز دەکەم تۆ نەبزوێیت و لەوە بچێ لێرە نەبیت. گوێم لێت بێ وەک ئەوەی لە دڵەوە بلاوێیتەوە، پەپوولەیەک وەک کۆترێکی سپی گمەی بێ و تۆش لە زۆر دوورەوە گوێت لە من بێ و دەنگم بە تۆدا نەگات. ڕێم پێ بدە با بێم لە بێدەنگیتدا ئارام بم. ڕێم پێ بدە با لەگەڵ بێدەنگیتدا بدوێم کە وەک چرایەک بە شەوقە ساکارە وەک ئەڵقەیەک. تۆ بە شەو دەچیت لە کشوماتیدا ستارەی لە باوەش گرتبێ. بێدەنگی تۆ ئەوی ئەستێرەیە دوورە دەست و خۆڕسک. من دەمەوێ تۆ نەبزوێیت هەر وەک ئەوەی لێرەش نەبیت، دوورنشین و پڕ لە خەم بیت، هەر وەک مەرگ بۆ خۆی بردبیتەوە، تەنیا وشەیەک، تەنیا خەندەیەک پێویستە و من بەختەوەرم. بەختەوەرم کە ڕاست نییە. شیعری چوارەم و دوا شیعر کە لەم بەشەدا بۆتانی دەخوێنمەوە بە سەردێڕی پێیەکانت. پێیەکانت. گەر نەتوانم سەیری ڕوخسارت بکەم لە پێت دەڕوانم، پێی ئێسکی کەوانەیی، پێی بچووکی ڕەقەڵەت کە دەزانم ڕایانگرتوویت و لەشی نازدارت لە سەریان بە ئاسماندا چووە. کەمەر و مەمکت جووتە گۆی وەنەوشەییت، چاوانت کە هەر ئێستا فڕیون، میوەی شیرینی زارت، پرچی ڕەشی قەترانیت، تۆ برجی گچکەی منیت. بەڵام من، بەڵام من عاشقی پێتم، تەنیا لەبەر ئەوەی بە سەر زەویدا و ڕوو بە ڕووی ڕەشەبا و بە ناو ئاودا ڕۆیشتوون تا منیان دۆزیوەتەوە. من سوپاسیەوە دەکەم. کە لەم بەشەدا هاوڕێم بوون هەتاکو بەشێکی دیکە ئارام و کامەران بن لەگەڵ ڕێز و خۆشەویستی ڕێبوار فەتاح.